سلاوتان لێبێت بەڕێزە. لەم بابەتە فێرکاریەدا ناساندنێکی خێرە بۆ بەرنامەی مایکرۆسۆفت پاوەرپۆینت هەروەها دروستکردنی سلاید یەکەم بۆ سیمینار لە بوارە جیاوازەکاندا دەکەین. بەرنامەی مایکرۆسۆفت پاوەرپۆینت بەرنامەیەکە بەکاردەهێنرێت بۆ دروستکردنی سلاید. سلاید ئێمە دەتوانین سوودی لێ وەربگرین بۆ پێشکەشکردنی سیمینارەکانمان. سلاید یەکێکە لە هۆکارە سەرشتەکان کەوا دەکات پێشکەشکار بە شێوەیەکی سەرکەوتووانە تەواوی ئەم تەوەر و تۆپیک و ئاونلاینانەی کە لە چوارچێوەی سیمینارەکەیدا ئامادەی کردم بۆ پێشکەشکردن یەک لە دوای یەک لە کات و ساتی خۆیدا پێشکەشیان بکەن. کەواتە سلایدەکانمان تا چەند لە ڕووی دیزاینەوە باشتر بن، سلایدەکانمان تا چەند پڕ زانیاری بن، سلایدەکانمان تا چەند ڕێکخستنێکی باشیان بۆ کرابێ، گرانتین بۆ پێشکەشکردنێکی سەرکەوتووانە لە کاتی سیمینارەکانمان. بەڕێزان، وەک دەبینین بەرنامەی مایکرۆسۆفت پاوەرپۆینت، هاوشێوەی بەرنامەی مایکرۆسۆفت وۆرد بەشێک لە تایبەتمەندی و فیسەرەکانیان وەکو یەکە کە هەردووشیان بەشێکن لە مایکرۆسۆفت ئۆفیس. ئەگەر ئێمە بمانەوێت کارێکی نوێ یاخود دروستکردنی سلاید بۆ بابەتێکی نوێ دەست پێ بکەین، کلیک دەکەین لەسەر بلانک پرزنتیشن یان یەکێک لەم تێمپلەیتانە کە لەناو بەرنامەکەدا خۆی هەن، یاخود دەتوانین تێمپلەیتی زیاتر ببینین هاوشێوەی بەرنامەی مایکرۆسۆفت وۆرد کە بۆ ئەم سێکشنە پێویستمان بە ئینتەرنێت دەبێت. ئەگەر بمانەوێت تێمپلەیتی زیاتر ببینین یاخود یەکێک لەم تێمپلەیتە ئامادەکراوانە بەکاربێنین. دواتر لە بابەتێکی فێرکاری تایبەتدا باسی کۆمەڵێک سەرساوە دەکەم کە ژمارەیەکی ئێزگار زۆر سلایدی ئامادەکراویان تێدا. پێویستیان بە دووبارە دیزاینکردنەوە هەیە بۆ ئەوەی بابەت و تەوەرەکانی خۆمانیان بۆ سلایدەکان زیاد بکەین. ئێستا ئەگەر بمانەوێت کارێکی نوێ دەست بکەین، کلیک دەکەین لەسەر بلاک پرزنتیشن. ئەمە ڕووکاری سەرەشی بەرنامەکەیە. وەک دەبینین بەشی فایل هۆم ئینسێرت لەگەڵ بەشی ڕیڤیو ڤیو زۆربەی تایبەتمەندیەکان هاوشێوەی بەرنامەی مایکرۆسۆفت پاوەرپۆینتدا لە بەشی چەپی بەرنامەکە سایت بارمان هەیە. لێرەوە هەموو ئەم سلایدانە دەبینین کە لە چوارچێوەی پرزنتیشنەکەدا دەمانەوێت نووسینیان بۆ زیاد بکەین. سلاید یەکەم وەکو دەبینین لە دوو تێکست بۆکس بەکارهاتووە، چونکە لە پاوەرپۆینتدا ئەگەر بمانەوێت تێکستێک زیاد بکەین پێویستە تێکست بۆکس یاخود شەیپێکمان هەبێ بۆ ئەوەی تێکستەکەی لەسەر بنووسین. ئەگەر ئەم تێکست بۆکسانە بوونیان نەبێ ئێمە ناتوانین لە سلایددا پێچەوانەی پێیج لە مایکرۆسۆفت وۆرددا هیچ بنووسین. بۆیە پێویستمان بە چی دەبێ؟ پێویستمان بە تێکست بۆکسێک دەبێ بۆ ئەوەی نووسینەکانی خۆمانی تێدا بنووسین. وەکو باسم کرد لە سەرەتای ئەم بابەتە فێرکاریەدا یەکێک لەو تەوەرانی کە باسی لێوە دەکەین بریتیە لە چی؟ بریتیە لە دروستکردنی سلاید یەکەم بۆ پرێزنتیشنەکانمان. سلاید یەکەم هەمیشە پێویستە سێ تایبەتمەندی تێدا بێت. تایبەتمەندی یەکەم نانیشانی ئەو بابەتەی کە ئێمە سیمینارەکەی دەربارە پێشکەش دەکەین. تایبەتمەندی دووەم وێنەیەک یاخود پۆستەرێک کە گوزارشکە لە تەواوی ئەو سیمینارەی کە ئێمە دەمانەوێت پێشکەش بکەین هاوشێوەی بەرگی کتێبەکان. ئێمە کە بەرگ کتێبێک دەخوێنینەوە بەرگی کتێبەکە تایتڵ پەیجی کتێبەکە بریتیە هێمایەک یاخود لۆگۆیش تێدا کە گوزارش دەکات لە ناوەڕۆشی کتێبەکە. بۆیە پێویستە لە سلایدیشدا سلایدێکی لە ڕووی دیزاینەوە سلایدێکی جوان بێ و گوزارشکە لە تەواوی ناوەڕۆشی ئەم بابەتێکی ئێمە وەکو سیمینار پێشەشی دەکەین. کەواتە بۆ نمونە من ئەگەر لێرە بە شێوەیەکی تێز سیمینارێک بنووسین بۆ دەربارەی گۆگڵ فۆرم یاخود دیزاینی سلاید یەکەم کەم بۆ سیمینارێک کە دەربارەی گۆگڵ فۆرمە، بەم شێوەیە پێویستە دیزاینی کەم. لێرەوە بیتاندێنمەوە بەڕێزانم، ئەگەر ئێمە لە بەرنامەی مایکرۆسۆفت وۆرددا تایبەتمەندیەکانی فۆنتی تێکست هەروەها پاراگراف بزانین بۆ تێکست، واتە چۆن فۆنت سایز زیاد دەکەین، چۆن فۆنت ستایل دەگۆڕین، چۆن فۆنت کەلەر ڕەنگێک هەڵبژێرین بۆ نووسینەکە، هەروەها نووسینەکە لەلای ڕاست بێ، لەلای چەپ بێ، لە ناوەڕاست بێ، یاخود چ تایبەتمەندیشی تری هەبێ. هەموو ئەو تایبەتمەندیانەی نووسین لە مایکرۆسۆفت پاوەرپۆینت هاوشێوەی مایکرۆسۆفت وۆرددا. بە مانایەکی تر، ئەگەر تۆ لە مایکرۆسۆفت وۆرددا ئاسێشی پێشکەوتوت هەبێ لە نووسیندا و بتوانی بە ئاسێشی باش و خێرا نووسین بە ئەنجام بگەێنی و هەموو فۆرماتەکان بە نووسین بدەین لە مایکرۆسۆفت پاوەرپۆینتدا، پێویستت بەوە نابێت جارێشتر ئەم تایبەتمەندیانە بزانیەوە. کەواتە تۆ بە زانینی تایبەتمەندیەکانی بەرنامەی مایکرۆسۆفت پاوەرپۆینت لێرە تەنها پێویستت بەوەیە
لێرە تەنها پێویست بەوەی دیزینەکە ڕێبخەی. ئەمە بەست و ئایدیا و تەوەرە جیاوازانی کە دەتەوێت لە چوارچێوەی سیمینارەکەتدا لە سلایدە جیاوازەکاندا بوونیان هەبێ، لێرە تەنها ڕێخستنیان پێویستە، کەواتە لە پاوەرپۆینتدا دوای زانینی تایبەتمەندیەکانی نووسین لە بەرنامەی مایکرۆسۆفت پاوەرپۆینتدا تۆ بە شێوەیەکی خێراتر پێویستە کارکەی لە بەرنامەی مایکرۆسۆفت وەردا. بۆ نمونە لێرە ئەگەر مانەوێت فۆنتی ئەمە بگۆڕین، ببینە بەشی سەرەوە تایبەتمەندی شتر کە پێویستە لە سلایدی یەکەمدا هەبێ، وەکو باسمان کرد وێنەیەک یاخود پۆستەرێکە کە گوزارشکە لە تەواوی ئەم سیمینارێکی ئێمە دەمانەوێت پێششی بکەین. بۆ ئەمە بەسە من هەمیشە خۆم لە کاتی ئامادەکردنی سلایدە جیاوازەکان سوودێکی زۆر لە ئینتەرنێت دەبینم. بۆ ئەمە بەسە بۆ نمونە ئەگەر بمەوێ دەربارەی گوگل فۆرم پۆستەرێک یاخود لۆگۆیەک یاخود هەر ئایکۆنێک بدۆزمەوە، بەم شێوەیە لە ڕێگەی گوگڵەوە سێرز دەکەم. بۆ نمونە ئەگەر بڵێم سەیری سێرسەکە بکەم بەشی ئیمەیز بزانم چیمان دەست دەکەوێ. ئەمانە هەمووی بریتیە لە هێما یاخود لۆگۆیەک کە گوزارش دەکات لە گوگل فۆرم. بۆ نمونە ئەمە گوزارش دەکات لە گوگل فۆرم و لۆگۆی سەرەشی یاخود ئایکۆنی سەرەشی پرۆگرامەکەی گوگل فۆرم بریتیە لە ئەپلیکیشنێک کۆمپانیای گوگل بەکاردەهێنێت بۆ کۆمەڵێک مەبەستی دیاریکراو کە یەکێک لەوانە دروستکردنی راپرسیە، هەروەها دەتوانین لە ڕێگەیەوە فۆرمی پڕکردنەوەی زانیاری هەروەها کۆمەڵێک دوباری دیکە سوودی لێ وەربگرین. ئێمە تۆ دەتوانی ئەم لۆگۆیە یاخود ئەم هێمایە بەکاربێنی. بەم شێوەیە کلیک دەکەم کۆنترۆڵ V، دوای ئەوەی وێنەکە هات بەم شێوەیە ڕێخستنی بۆ دەکەم. ئەمەش هێمایەک بۆ گوگل فۆرمەکە. شتێکی تر کە پێویستە لە سلایدی یەکەمدا هەبێ بریتیە لە ناوی کەسی پێشەشکار. هەمیشە لە سلایدی یەکەمدا چۆن وەکو باسم کرد لە کتێبەکاندا ناوی کەسی پێشەشکار هەیە، ناوی کەسی نووسەر هەیە، چۆن لە کتێبەکاندا ناوی کەسی نووسەری کتێبەکە هەیە لە سلایدیشدا پێویستە ناوی کەسی پێشەشکار هەبێ. بۆ نمونە ئاکام ئەزیز، ئۆکەی، بەم شێوەیە ڕێخستنمان بۆ کرد. لێدا پرسیارێک دێتە ئاراوە، ئایا هیچ ستاندەرێک یاخود پێوەرێکی گشتی هەیە بۆ ئەوەی من ناسار بکە بەوەی کە پێویستە فۆنتی ئەم تایتڵە ئەم تێکستە 16 بێ، 40 بێ، یاخود هەر سایزی شتر بێ، یاخود لە فۆنت ستایل، یاخود لە فۆنت ستایلدا ڕەنگێکی تر یاخود ستایلێکی تر بێ، یاخود ئەم وێنەیە فۆرماتەکەی یەکێک لەم فۆرماتە جیاوازانە بێ، یاخود ئەمەی خوارەوە پێویستە چۆن بێ. لە تایبەتمەندی نووسین لە ناو سلایدەکاندا پێویستە تەنها ئەم مەرجە ڕەچاو بکەین، واتە هیچ ستاندەر و پێوەرێکی گشتی نییە کە بە من بڵێ پێویستە فۆن سایزت، فۆن ستایلت، فۆن کەلەرت، وێنەکان فۆرماتەکەی بەم شێوەیە بێ. تەنها یەک مەرجی هەیە، بە ئاسانی ببیندرێ، بە ئاسانی بخوێندرێتەوە. بۆ ئەمە بەسە تۆ دەبێت ڕەچاوی تایبەتمەندی ئەم شوێنە بکەی کە سیمینارەکەی تێدا پێشەش دەکەی، واتە ڕووبەری ئەم هۆڵەی کە سیمینارەکەی تێدا پێشەش دەکەی. ئایا خوێنکارێک لە دوابەی دواوە یاخود ئامادەبوویشی سیمینارەکەی تۆ لە پەشی پشتەوە بە ئاسانی تێکستی یاخود ئەو لۆگۆ وێنانەی کە لەسەر سلایدەکەی تۆ هەیە بە ئاسانی دەبینێ، بە ئاسانی دەیخوێنێتەوە؟ کەواتە تۆ پێویستە هەمیشە لە کاتی دروستکردنی سلایدەکاندا ئەم دوو تایبەتمەندیە ڕەچاو بکەی. یەکەمیان تێکستەکەت بە ئاسانی ببیندرێ، تێکستەکەت بە ئاسانی بخوێندرێتەوە. بینەرانی بەڕێزم، ئەمە دروستکردنی سلایدی یەکەم و بە شێوەیەکی سادە تەنها بۆ گەیاندنی مەبەستی ئەوەی کە پێویستە سلایدی یەکەم سێ تایبەتمەندی تێدا بێت. تایبەتمەندی یەکەم بریتیە لە ناونیشانی بابەتەکە، ئەو سیمینارەی کە پێششی دەکەی، وێنەیە گوزارشکە لە بابەتەکە، ناوی کەسی پێششکار. بەڵام من هەمیشە پێشنیار دەکەم بۆ دیزاینکردنی یاخود سلایدی یەکەمی سیمینارەکانمان پۆستەرێکی دەوڵەمەند، پۆستەرێکی بەهێز، پۆستەرێک کە بەتەواوەتی گوزارشکە لە بابەتەکەی خۆمان بەکاربێنین، پۆستەرێک ڕاستەوخۆ کاتێک ئامادە بووان پۆستەرەکە دەبینین بە شێوەیەکی خێرا لە مەبەستی ناونیشانی سیمینارەکەی ئێمە بگا. بۆ ئەمە بەسە ئێمە سەرڕێگایەکی زۆر مان لە بەردەمدایە بۆ ئەوەی ئێمە بتوانین پۆستەرێکی دەوڵەمەند بۆ سلایدی یەکەممان بەکاربێنین. بۆ نمونە دەتوانین لە ڕێگەی ئینتەرنێتەوە سێرس بکەین، نووسین گوگل فۆرم واتە ناونیشانی ئەو بابەتی کە دەیکەینە سیمینار، بۆ نمونە لۆگۆ. بۆ ئەمە بەسە تۆ لە ڕێگەی ئینتەرنێتەوە هەمیشە دەگەیت بە کۆمەڵێک زۆر لە سەرچاوەی زۆراوزۆر یاخود لۆگۆ، پۆستەر، بانەر
بۆ ئەم بابەتی کە تۆ دەتەوێت سمینای دەربارەی پێشکەشکەی پێم وانییە بۆ هیچ یەکێک لە بابەتە جیاوازەکان بۆ سمینارە جیاوازەکان ئێمە ئەگەر بگەڕێین لە ئینتەرنێتدا وێنە یاخود پۆستەرمان دەست نەکەوێت ئەمە کۆپی ئیمەیلز دەکەم ئەگەر بیبەمە ناو بەرنامەکەەوە لێرە بەم شێوەیە ڕاستەوخۆ هەم کاتم بۆ دەگەڕێتەوە لەوەی کە پێشتر خۆم دیزینەکەم بە ئەنجامگەیان هەم شێوەیەکی جوانتری هەیە هەم شێوەیەکی جوانتری هەیە بۆ نانیشان نووسینی بۆ نووسینی ناوی خۆم لەم سلایدەدا ئەگەر تێبینی کەین لە ڕێگەی یەک وێنەوە ناوی بابەتەکەش نووسراو فۆرمەکەش نووسراو کە ڕاستەوخۆ گوزارش دەکات لە بابەتەکە بۆ ئەمە باسە پێویستم بە تێکس بۆکسێکە لێرە دەتوانم ناوی خۆمی لەسەر بنووسم هاو شێوەی بەم شێوەیە کەواتە سلاید یەکەم بەم شێوەیە دیزاینمان کرد ڕێگایش ترمان لەبەر دەستدا ئەویش بریتیە لەوەی بە شێوەیەکی جیاوازتر بە ڕەنگی جیاوازتر دیزاینی سلاید یەکەم بکەم بۆ نمونە ئەگەر سەیری چەند تمپلیتیشی ئامادەکراو بکەین ئەمە سلایدی یەکەمی سیمینارێکە کە تایبەتە بە ڤاکسین بەم شێوەیە دیزاینیان کردووە واتە وێنەیەک تەواوی سلایدی یەکەمی داپۆشیوە تەنها لێرە ناوەکە نووسراوە یاخود دیزاینێکی تر ئەمەیان کە ئەمە هەر دەربارەی چاودێری تەندروستیە بەم شێوەیە چەند ئایکۆنێکی جیاوازمان هەیە لێرە یاخود دەتوانی بەم شێوەیە سێرسکەی پێڵسکە لۆگۆ کەواتە مەبەستەکە لێرەدا بریتیە لە چی مەبەستەکە لێرەدا بریتیە لەوەی تۆ دەتوانی ڕاستەوخۆ سوود لە پۆستەرێک وەربگری بۆ دیزاینکردنی سلایدی یەکەمت تەنها بۆ نمونە ئەگەر من ئێستا سوود وەربگرم لەم سلایدە چونکە ئەو نمونەی کە نیشانم دان دەربارەی هێڵسکێر بوو بەم شێوەیە کۆپی ئیمەیلز بەڵام لێرەدا یەک بەشی زیادی تێدایە بۆ نمونە لەم دیزاینەدا یەک بەشی زیادی تێدا ئەگەر تێبینی کە مەبەستم لە بەشە زیادەکە چییە لە خوارەوە نووسراوە سلۆگان هەیە کەواتە ئەمە نایە کە لەوانەیە بەکەڵک من نییە بۆ ئەمە بەسە ئەمە ئەگەر دەبڵ کلیشی لەسەر بکەم لێرە وێنەکە کرۆپ دەکەم بەم شێوەیە ئەمە توانیم دیزاینێکی ئامادەکراو بۆ سیمینارەکەم بەدەست بێنم ئێستا لەم سلایدەدا بەشی ژێرەوەی لەوانەیە لەگەڵ مەبەستەکەی من نەگونجێ بۆ ئەم مەبەستە تۆ دەتوانی ڕێگایەکی تر لەبەردەمدا لە ڕێگەی ئینسێرتەوە دەتوانی شەی پێک بێنی بەم شێوەیە سێنت و باشی دەکەی یاخۆ ڕەنگی شەیپەکە سپی دەکەی سێنت و باکی دەکەی بۆ ئەوەی نووسینەکە بێتەوە سەرەوە لێرێشەوە بۆ نووسینی ناوی خۆت چونکە باسی ئەوەم کرد کە پێویستە سلاید یەکەم سێ تایبەتمەندی تێدا بێ نانیشانی سیمینارەکە وێنەیە کە گوزارش کە لە بابەتەکە هەروەها ناوی کەسی پێشەشکار بەم شێوەیە تا فێرکاری دووەم دێمەوە خزمەتتان کاتێکی خۆش